ئەی وا چ بەسەرانێ ئای بابە، ئای بابە، ئای بابە، ئەی بابە، ئەی بابە، ئەی بابە، ئەی بەسێ، ئەی بەسێ، تر لەمە کرە منداڵانت کولوم بەجێت، بەسێ، بەسێ، منداڵانت کولوم بەجێتەوە. تخوا ئەوەی شەڵیکەن، ئەوە چیەوە، چیەوە، ئەوە چیەوە؟ ئەی بابە، ئەی بابە، خوا لە گۆدا. کورە کوڕم، کورە کوڕم، کورە کوڕم لەوە دەکەن، کورە کوڕم لەوە دەکەن، دادی بێداد، کورە دادی بێداد، لەوان لێ دەکەن. کورە ئەیەوان، ئەیەوان، بەخۆم نەخۆشم. کورە حدرام بگرە، کورە بابتانم، بابتانم، کورە بابتانم، بابە، ئەیەوان، ئەی بابە، ئەی بابە، چۆکم شکا. کازان کامەرا لە جێرە کاکە، لە جێرە، کورە گولۆ دەکەن، کورە هێواشە، کورە هێواشە. بابا. سەج خۆش هاتیە. چ هاتیە؟ چ هاتیە دیسان؟ چ هاتیە؟ سرە. کورە تا واز بینە ڕێی خوا پێغەمبەران، واز بینە. ئای بەسێ، چ لێکردم؟ بەسێ، بەسێ، گومار لێرا کردم ئەو. بابا. لا حول ولا قوة إلا. کورە کارزان، وەرە، وەرە. چ بووە؟ ها باب، چەند جوانە ها. کارزانە توش بە چیوی؟ عیزەش دەگۆڕین. خوایە بە قوربان. من کورە دا چە ڕەحمەتی. خۆشە، خۆشیە بابا، پڕی کیژە بابا، پڕی کیژە. سەدەکە لۆتەتی دەکەم. سناپی دەکەی؟ استغفر الله، استغفر الله. سەدەکە لۆتەتی دەکەم. بابم، بابم، سناپ بابم. کاکە. ها جیوکە چەند جوانە. هەستی لێرە نەبینێت. غەرەزی کن مام تاریخیم هەبوو. بەێ بابا. گوتم بچینە کن مام تاریخی، بزانین ئەو هەرا هۆریای ئەی ڕۆژێ چ بوو لە مارێ مام فارسی. والله خۆ جێ خۆ. ئەو مندارانە دەردی دەدەنە ئەو بەستە زمانەی لە ڕۆخی قەبرەیە ئەخەر. ئەرێ والله. دەبا بچێ. والله کاکە گە چانەکەمە بلاوێ دەکەین، درۆ پێی دەکە ئەو لالون مالونم دانا بەتەمای خوای. زستانیش نێزیک بووە. ئەرێ والله. ئەرێ کاکە، ئاگات لەو مارێ نییە، لەو مام فارسی بەستە زمانەی ئەو مندارانە چی؟ لەو گۆرە ما خۆ خەبەرم نییە، بەس ئەگە دەرێ دەچین. وەڵا دەچین، دەبا بچین بزانین چ مەسەلەیە. بەتەمای خوای سەرەشی لێت دەینەوە. خدا سلامت. ها قەلەقی قەلەق. کورە چ بکەم؟ چما ژیانم مایە لە دەزە و مندارانە. هێدزی هێدز. نەخۆشم، نەخۆش تاریق، نەخۆشم. چادەبی. خدا ئیشاڵڵا. سلامەتت کا یا ڕەبی. ئارێ سێ ڕۆژە کەتیمە لە مارێ، ئەو مندارانەش هەر هیچ ڕعمیان نییە. دەبێم کورە کوڕم، کورە عیلاجەکم لێ بکەن. هێسی لێ ڕۆم نمایە نا ما فارسی. دان نەمایە. ئەو دەرکۆکەی دەرم چاکەنەوە، چەند لە مێژ ئەو دەر. وڵا یا خدا، خۆ بخۆ بە چ خەریکن ئەنگۆ؟ والله خەش فڵاتی. تخوا داوای لێبوردن دەکەم، بم بوورە، سەریشم لێ نەدەزانی ئەو مدارانە چ دەکەن. بە خدا عازی مەولود وەی گۆ، من نەمزانی بوو، گوتم دەبا بچین. کاندەکە بەنەدانی چیە؟ زارێ وز بەلێ گەڕێ. ئیمە جواترە. ئەوەیە. اللە اللە ئەوە چیە و هەرایە کوڕم ئەوە چیە و لۆ دەکەن ئەنگۆ. دیسان و زەنگی لێ. لێگەڕێ لێگەڕێ مەشغوڵی مەشغوڵین. کورە بابی من لۆ ئاخر نابن. کورە بابەکەم لۆ ئاخر نابن. خوایە گیان بوو کەچە نسیبێ و بابەم بکەی خوایە گیان بوو کەس بیتن هەر دایمە خزمەتی کە عەلەقم بە من بەخشی بۆ بابە پیرم بەخشی بوو کەس بی خزمەتی بکاتن خوایە گیان خوایە گیان لەو پیرێ نەزاتی کەی بوو کەچی بینیتن هەم خزمەتی مە بکە هەم خزمەتی ویش بکە عەلەقم بە من نابەخشی بەوی ببەخشە خوایە گیان. ئامین ئامین یاڕەبی خوایە ئەمساڵی منداڵی حاڵ ڕوزگار کردیە کومەر ئامین. یاڕەبی خوایە ئەمساڵی وشوینی هەم زۆرم هەبی هەم زۆرم هەبینیە ناوی یەکەی بزانم یا ئاخری نەزانم. ئامین. ئای کوڕم زای کە. کورە دەرێن دوس پیا بۆ دوس. دوس. ئەرێ وەڵا دەرێن بەسە مارە وەڵا هیچ مانێ لە مارێ بۆ زوای دوعا دو دوعا دوعا. دوو دوعایان دەکەم. خوایە گیان خوایە دز ڕێ غەرەت بێ کوانە نەکەویتن. ئامین. خوایە دزان هاتێ ئێ کوانش لاقی بشێ بەر تۆ بمریتن. یەکو مەرە ئامین. خوایە گیان هەر غەرەتی ئەو لە زات ئەو دەرکەی دەرکەی جرانەکەم بابۆ دایان بۆ چی مێ وەڵا. اللە دەرکەی وان بداتن بسەماری وان. کورە دەورەمەندن ئەوان لێگەڕێ بای وان خراپن. ئەو دەنگ لێکزی کردی بوو. چی کردی بوو؟ لێکزز. چ کردی کرد؟ لێکزز. ئا. تۆ بڕی کارش برندە ئەوەندە ئەوەندە. بڕی. ئەوە دوو پێلی دەنا. دەگری بام دەگری و ناکرم بەس دەستە گۆپارم پێ ناژووری بە تەواتی. وەڵای بابا ئەو دزە گەلە مشکلیە بۆ قورعانێ. کورە با قورعان خۆ بزانم دزەکە هات. هۆ دەنگی پێی دێ. کورە بابا بەو گۆپارەیە تەپشتە چیدا؟ بەو گۆپارەی؟ ئەرێ وەڵا بەو گۆپارەی. بەهرا وەک دەهەلا دەینە وتە چەکی گەورە گەورە ئەتۆمی میلان و کیمیای هەمووی پێیە و دەرەقەت وی دێت و. یعنی دەمان کشیت ناوبرێ. وەڵای نازانم. نەجوولێ بجوولێ دەتاکوژم نەجوولێ هەر دەتاکوژم هەناسەی پێ دەکوژم هەناسە لێ دەکوژم. ئەوە چ دنیا وەستای کاشی دەرێم. ئەوە ئیشی بە تو نییە کە وەستای کاشم یا دەجوم. مامە با باس لەو گوێمە بەسەری تو بۆ خوای وەستای کاشی بووم عەمەلە بووم کۆر هەموو شتێک بووم لە بۆی دەرنەی نابوو ئیشیش نەما ناچار بوومە دز بەس ئەو ئیلاقی بە تو دانیە خودا عالمە دەکوژم خێرا هەرچ پارە و پوول زێر ئەڵماس کورە دوحل و مەرجان هەموو شتێک چ تێ لە ماری بینی لەو پێشی دانێ با لێت بچم بە ئاقڵانە هەتا نەبمە قاتلیش خێرا. کورە بابە گەلە جێلە ئەمە هەمان نەنیمانە ئەو بەرمارەیە هەمووی دڕایە هاتی دەماری چی پارە زێڕ ئەمە ویستم بێ قیمەت بەس دەکەنی. ئێ وەڵا فەرمانم دێ وەرە بەردە بابا بەردە نوێژ دەکەم نوێژ نوێژ. کورە منش موسڵمان نوێژ ئێستا دەکەم. ئەتوو دزی؟ ئا. تاکی تاکی دزەکەی بەعسیان دەکردە توی؟ کورە بابە بابە مە دزی مامیشم هەر بە دزە عەمری خوای کرد. دەوەرە ئەلێرە دانیشە دوو قسە دوو بکەم. ئەوە دانیشت بەس بۆ ئامەرە نەبی. هەدیت الفاتحة هەدیت الفاتحة ماما هەدیت الفاتحة. کورە خۆ کەس نەمرێ ها. چیوە؟ کورە وەڵای ئەمە ڕاستی بی ئەم با پێت برێم هەموو یەک نیارمان لەو مارەی نییە خواگا لێ ژیرفار مەر پێوە نییە. بە قورعان. ئێ ئەمە چەند ڕۆژە برسیمە یەک شت نییە یعنی زانی ئێمە چ دەخۆین؟ زانی چ دەخۆین؟ هیچ وەڵا. هیچ ناخۆین ورا هیچ ما لە مارە دانیا ئەمە دوو مانگی بە عەزم لە هەرامە بلە عەزم نم دا نەژمی لێ بەجێ لای تۆ عەزم هێنە نییە بوو. وەڵا لە مۆبایلی ڕیکلام لۆ دەکەن دلم دەکولێتەوە وەڵا. ئەو مندارە عەزی لە ژنێم دووەتی بە عەزم هێ پارە. ئێوە خۆی زوو زوو داری وایە کە لە هەموو ژیانم بە بەزای شەستە کوشتەکان بچێ بۆ دەکەم. والله بگرم. دقیقة دقیقة. ئیش و کاری لەگەرد بێم. هەی هەی نەخوێندەوە هەی تێنەگەیشتوو هەی نازانم چی کورە بابا گەیشتە بە لوخۆم دەم کرد نەمام حاجی. ئەرێ وەڵای قسەی دی. نەکەی نەخۆشم کەی بەس خۆشم بەسە بەسە بێ قیمەت یەک تۆ زڕم داوەت نێ خەریکە سواری چەند ملم بن. ئەو مامە ژیان زۆر سەگ سەگ بام زینێن بۆ دەکەم تازە دەزانی. ئەو سێ وەرەقە لۆ خۆت مامە. کورە وە چیەوە؟ وا تخوا. وەرە وەتە دای لەبارە. ئەو ڕەسمی بابمی دیدەیە. وەری گەورە نییە؟ ئەو سێ خوا کورە بەس ساعتی پەنجەشم لەگەل ویدا. کورە با بوونی گەلە خۆش. ئەوە لە چی بە؟ وەڵا خێرە بەس ئەنگۆ دیارە مارش زۆر بێ محتەرم محتەرم. دیارەکەمانە بەخۆی دەورەمان دەست غەرەت هاتی. ئەم زوو پێم گوتێ غەرەت هاتی. ئەو دوو دەرکەی ڕەنج و شێک عەم دای دزێتە سەر مارێ. مارێ دوو دەکەشمان دۆزی. ئێستاکە ئێستاکە تەلەفۆنێکی لۆ ئەوەی دەکەم لۆ مەدعەمەی. ئێ با خواردن. مەدعەم؟ مەدعەم؟ خواردنی دێنی؟ خۆیان دێنی لۆ بۆمان؟ دلیڤری. هەنی لێش دەنێ؟ ها؟ لێش دەنێ؟ بە بەس مایە بۆ قسە قورسەکەی بخۆن و پارەی کاکشیان نادەینەوە؟ هەر پارەی کاکشیان نادەنەوە. وەڵای. ئایدی برا. یاڕەبی خوایە. ئاواتەکەم هاتە دی وە؟ یاڕەبی خوایە دزی هەمان لۆ زیاد کەی. ئامین. ئەرێ وەڵای. ئەرێ وەڵا خوایە. ئەرێ ئاوی ناخۆی؟ ها وەڵا ئاوم خوارد. بە چیاتم گەردنیش مازا کرد سەر پەرداخ ئاوم لە. نا نا گەردن دازدابی سەر چاو. ئەرێ وەڵا. قەی ناخەی. خۆ قەت کەم نییە پارەکە. نا وەڵا باشە. وەڵای بەس زوو زوو باشە. هەموو ڕۆژێ دێم هەموو ڕۆژێ ئەمە سەگ و سەگبام دێم دزی لە مارێ بۆ دەکەم. بەخێر بێی سەر گەردن مازا کرد خوا کەم کوتێکم هەبوو. یاڕەبی خوایە یاڕەبی خوایە دزی ها زیاد کەی. ئامین. خوایە نمونەی دزی ها زیاد کەی. ئامین. ها کوڕم تەماشاکە. بەرێ بابم. دیتت ئەوە دز بوو دز. ئەمەشی نەدەناسی خێری بەمە کرد پارێ داما ئەوە جیرانانەی و هەموو دەورە مەندن حرامەکەی داژنەی دەمێتی گوتت زگلز ئەوی داژۆن ئەو زەنیا یەک خێریشی بەمە ناکەن یەک لە ئاگاشیان لە مەنیە وەنێ تخوا. ئەرێ والله وەڵای بابە دزە چووگە لە پیاو دیار بوو. ها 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 بزانە خەریکی چیە؟ ئەوە چ دەکەی؟ ئەوە چ دەکەی؟ ئەوە تێلە چیە؟ خۆ ماسی ناوی ئەوە چیە؟ لە پەردەی چ؟ کورە ئیشەکت نەکردێ بە ئیش بچی. کاکە لۆ لۆ چ عەیبی هەیە؟ کورە وەڵا قول عەیب. ئەوە هەموو ئیش نییە؟ لۆ ناچی بەو عارەبانەت وەگرتیە؟ کاکە عەزم لێ عاف عەزم لێ. بڕۆ بڕۆ ئەوەتە. لا جێ شت دەشێ بە خودای ئەو هابوو. کورە جێ دەشێ ناشێ فقیر و زادەم. کورە بە قورعان معتەلی کردم. بابزانم بەیتارە شتە بەیتارە شتە چ نابینەوە. ئەی هاوار. کورە من چم لە خۆم کرد؟ دەبی دارا لە چێ بی دارا؟ بڕوا یارم باولان جاولارە ئەی وەی زارە گیان دیدام زارە. هیلاکم دەبی مەولود لە چەند دەرەبی بێ بڕەکم یارمەتی بداتن. دارا قەومایە بە قورعان قەوما بە قورعان قەوما کورە قەوما. برێ خێر چ بووە؟ کورە خدر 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 نازانم نە لاقیشکا نە دەستیشکا. خۆ سەلامەتە. کورە تو کەسە چ بێ نازانین بەیتارە شتە زوو زوو. ئیشەکە کو بوو کو بوو ئیشەکە کو بوو. کورە فەردەکە ڕاست بەر بۆوە بەخۆ بە فەردەکاوە بەر بۆوە. ئێ کاکە لۆ بە زۆر ئیشت پێ کرد کاکە خۆ سەلامەتە. ئێ کورە هەر ئەمن ئیشەکە دەکەم نازانم لۆ خۆی هاوێشتن بن فەردەکای. کاک ڕەسوول هەیە بەیتارەکی زۆر باشە ئەو خەرکە. کورە دە زوو بە کورە دە زوو بە وەرە لەگەرم وەرە لەگەر کورە وەرە لەگەرم وەرە. کاکە ئەوە هیچ لەشی ساغی نەمایەوە چ ئیشەکی قورست پێ کردێت؟ کورە ئەوە هادەوە ئەو کایە بەسەدا بەر. کاکە ئەو فەرنە بەخۆ بە کایەوە هاتە خوار. کاکە تۆ بە قوربانی ئیشەکەت کردێ بە زۆرە لۆ ئیشت پێ کردێ. کاکە زوو بە زوو. کاکە زوو بە زوو. کاکە دەستم لاقی چەند دەریتەوە؟ بیهینە. کورە کاکە وەرە پشتێکم کاکە وەرە پشتێکم کاکە وەرە پشتێکم. پشتێکە کورە دە پشتێکە. خدر کورە ڕاوەستێ کاکە دارە ڕاوەستێ ئیشەکەم ماتەل بوو. کاک ڕەسوول کار و کاسبیت ئەو عامە وەڵای کاک جەمال وەڵا برێم چ کاکە دیارە خوای گەورە ڕزق نادەن نە کەس دەستی دەشێنە پێی دەشێ شەلە کەس دەستی ناشێ هیچ بەمە نابێ بەس ئەمە لۆ خزمی خۆمان و لۆ برادەرانی خۆمان ئەو ڕاوەستاین دەرکەمان کرایتەوە کارە بێ ناوچکە بێ لۆ بینەوە پێشکای بلۆ چاکەین پێی سوڕای بلۆ تۆپانێ. باشە دەستی وەستایت هەیە؟ الحمدللە لە خوای بەزیاد بی. یانی ڕات لە خۆتە؟ ئا ڕام لە خۆمە ئیشەڵا زۆر شتمان کرا بە بە خەیاڵی بانێ نازیعەتی نایە. ئەرێ واللە. یا الله وە چیە کاکە یا الله یا الله یا الله یا الله یا الله کورە خدر. وە چیە کاکە ولۆ سلام علیکم. سلام یاخوا بەخێر بێ. ئەتو بەیتاری؟ بەرێ. یاخوا قەلب ساغ. لەسەر دیواری بردووە لە چێ بردووە؟ ئیشی قورسی پێ کردیە کاک مەولود. فەردەکا بوو فەردەکا. بە فەردەکایەوە نەهاتیە. قورس بوو. لا حول ولا قوة إلا بالله. نازانم هەر دەرێ دەستم دێشی لافی. ئەی هاوار. ماشي ماشي. دەست سووتە دەست سووتە. سووتە. چۆنە چۆنە خوا دەست سوک بێ. کاکە لەم تون بگرە با ئێسکە نەگەردە ئەوە ئێرە تەقەرەکە پشتی ئێشکی هەر ئێشکی شکایە کاکە. لا حول ولا بزانە چی لە من کرد بزانە بزانە ئیشەکی بە تەواوی ناکا. کاکە تو ئیشی قورس پێ بکەی ئەو عارتە. کاکە خۆ خەمی منی نەبوو. نەیبوو. خەمی ئیشەکەی خۆی بووەوە. ئەدی. خوا باشی لۆ بینەوە هێزکەکان بەرامبەر یەک بی، بەرامبەر یەک. زۆر کوشکایە. والله برام کردە بڕشکایە ئەو کاکە. بەیتاری ئەو گوندەیە خەڵک زۆر دێتەکنی تەعەمول بکە ئینشاڵڵا چاک هاوار مەکە هاوار مەکە هاوار مەکە. هاوار مەکە سەبر بگرە. کاکە نەمزانی نە شەوە نە ڕۆژە. دارا یا ڕەبی خوا خێرت بنووسی. دارا. خزمەتم کاک مەولود. ئەرێ وەڵا کاکە ئەو چاوی ترم هیچمان نەما ناوێ. کاکە بەخوا برامنی دەکوشت. کاک مەولود خیری کاک مەولود خیری کۆبالو هەر پێسمەوە لە بۆی گردە بڕ دەست شکایە کاکە گردە بڕ. یا الله. ڕەحمەت خوا دانێبی. سەبرت هەبی سەبرت هەبی. ئەوجا من دەمێ ئەوە بە چەندی چا دەبی؟ والله چەندی دەخایەنیەوە؟ بەخوا 15 ڕۆژ دەخایەنی. ئافتە وەی لێ بکە بە سەعات و نیوەشکە ئیشم هەیە چاوەکەم. دەزیندان نییە ئەو شکانە گردە بڕ شکایە چاوەکەم. ئەدی گردە بڕ چییە؟ گردە بڕ هەر دەست شکایە کاکە. ئەدی یعنی بە 15 ڕۆژ چا دەبم؟ 15 ڕۆژ ڕێک ئینشاءالله تو مراجعه بێ شێوە دەبم. بەخوا لە 15 ڕۆژ کە کابرا ناخۆی بێ بچم پێ زیادە پێ. ئەو پێش ئەزێت دخواتێ پێ کابراشکە بوو بە پاش کاکە. ئەرێ والله. قورس مەسە. حول ولا وەی قوة وەی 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 وەی. يا الله يا الله. سەبر بگرە. بەسە. بەسە دەنگت نێ. کاکە ئەو پێش یادە جێ پێش نەبوو کاکە. بەخەستی وە دەکەی بەخەستی وە دەکەی. کاکە دومەنمان لەسەر پشت درێژگەن ئەزێتن لە دەستی چار ڕۆژ کە بێن لە بۆ شل دەکەمەوە ئەو تونم بەستە تا یەکتر دەگرتەوە چار ڕۆژ کە بێن لە بۆ شل چار ڕۆژ کەش بیهینمەوە. لە بۆ شل دەکەمەوە باشە کاکە. ئەوجا تخوا ئەوەندەی دێ نییە من. کاکە ئەوەندەی دێ کاکە ئەدی کو براتە ئەدی خۆ ئەدی لە گۆرە فرە نادە برای من. کاکە خۆ خەمی منی نییە بەخوا ئێستا. نا فرێ خوا گەورە ئەو قەزا و قەدەری هینا چ کەی. ئەی ئێستا بە من باوەڕ ناکا بەخوای کاکە ئەوە. بیبەنەوە چاوەکەم بیبەنەوە. بەخوای کاکە با سێ چار ڕۆژە قەلم خۆش نییە. دەبی ناوکردنەکەت بی کوڕم. وەڵڵاهی نازانم بەس سێ چار ڕۆژە قەلم خۆش نییە نانم بە جوانی پێ ناخورێ. چی گرانتر گرتیە؟ وەڵڵاهی چم هەر نەگرتیە. ماوەڵا. دەی بچێکن کاک مەولودی دەرن بەیتارەشی باشە پێ دەزانیتن بەویش ڕۆژ برایەکەی خۆی بردیە زۆر باشە ئێستا دەرێن. لۆ بەیتار هەیە لە گوندی؟ دەرێن هەیە. ئەی وەڵا جە سەردانە چی دەکەین لۆ؟ دەچین تەمەشایەکم بکا و بزانم چما من. دە باستە بابچین. یا الله بابچین سەردانە چی بکەین. کاک مەولود خدری برات کوی ئێستا باشتر بووە؟ کوی باشی؟ کوی ئەحواڵت؟ وەڵا الحەمدللە بەیتارە چی گەلە گەلە باش بوو. ئێ کاکە ئەرێ ئاگات لێ بێ ئەرێ تو هەر ئەو برایەتێ لە پاش مردنی بابێت هەر ئیهتیمام بەوی بدە. کورە هیچ شتی قورسی پێ مەکە ئیشی قورسی پێ مەکە جارێکا. لاواتم لەگە دەکا کە لاوات ئەو بەوی وابی سار دوازەی مانجە ئەو ئەو دارو لەفافەی بەدەستیوە بیت. قەیدی ناکا توش ئاگات لێ بێ و ئێستا خۆ باشە الحمدللە. ئا باش بووە لە خوای بەزە سانیە و بەیتارە باشە هەیە لێرە. الحمدللە سوپاس بۆ خوای. ئەرێ وەڵا ئەرێ وەڵا دەستی توش خۆش بیتن. ئەمن لە خزمەتم چابیتن هەموو دنیای دێنیتن. گوتم ئەو بەردەرکەی بڕەک چاکەم. چیتیە تو مەعەدە لە بەردەرکەی خەریکی ئەو بەزمەی. علیکم السلام ورحمة الله. باشی باب کاکە. بەخێر بێ. باب کاکە کوی باشی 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 حاڵتان باش. ئەرێ خدری برات کو ئێستا؟ وەڵڵاهی زۆر زۆر باش بوو تازە لەگە ئەوەش باسمان کرد لەگە کاک دارای. ئەرێ وەڵای زۆر باش بوو بەیتارەش زۆر زۆر باشە. خێر؟ وەڵا وا کوڕەکەم سەر و دری هەر تێکەچی نازم ناوچکەتیە نازانم سەری کەتیە هەر سەر و دری تێکەچی. قەلم خۆش نیە قەلم هیچ قەلم وەڵاهی ئەو جەوا چێنارێ دەبی ناوچینەکەت بی؟ وەڵاهی ئەو جەگای یەکەشی باش پێ دەزانی. وەڵاهی من لێ نازانم بەس ئەگە دەرێن دەچینەکەن ئەو بەیتارێ بەیتارە چی باشە. وەڵا عەزمان لێ ئەگەرمان بی. دە وەڵاهی ئەو جەوا با ئەو خێرەش بەم ببڕێ. دەڵە با بچێ فەرموو فەرموو مام کاکە. بڕۆ پێش بکەوە. فەرموو فەرموون فەرموو کاکە فەرموون. فەرموو کاکە فەرموو. وەختەشی چاک بوو مام کاکە. فەرموو. السلام عليكم. فەرموو سلام ورحمة الله السلام عليكم. سلام ورحمة الله وبركاته. فەرموو. خێر بن سەرچاو فەرموون. یاخوا بەخێر بن سەرچاو یاخوا بەخێر بن چیاتان نەخۆشن کاکەم؟ ئەمن نەخۆشم. چ دەکاکە؟ وەڵای ماکە قەلم خۆش نییە. قەلب خۆش نییە. قەلم خۆش نییە. چەند بێتاقەتم. چەند ڕۆژ دەبیتن؟ دوو هەفتە دەبیتن. نانم زۆر پێ ناخورێ. هەست بە چ ناکەی؟ شنگ و تاقەت، شنگ و قوتم نییە، هیچ قوتم نییە. قوتم نییە. قوتم نییە. داسە با ناکرد فحص کەم زانم ناکە نەکەی کاکە. ئەدێ پشتێنێ بکەم یان نەکەم؟ پشتێنەکە بکۆ بکۆ. ئێ دەکەمەوە. ئا دەرێ ئەوەیە بەسایت کاکە. بکۆ. پشتێنەکە بکۆ کاکی برای. ئا لێرە لۆم سەر لەو لاکە پێ لە لای من کە. باشە. با ناکردۆ بینمە کاکی برای. ان شاء الله. کاکە هەموو لایەک بەخێر بێن. سەرچاو. کاکە بەخێر بێن. ئەرێ خارە ئەوە ناو دەکەوی؟ بەرێ بەرێ. لە چێ دەکەوی؟ ناتان بینینەوە؟ دەکەوی ناوە کاکە. یا بسم الله الرحمن الرحیم. پێ زۆر کە ئەڵێم برای خۆم. اللهم صل علی محمد. بسم الله الرحمن الرحیم. ئەی بابا ئەی بابا ئەی بابا. ئەوە چەند ڕۆژەکە دێ کاکە ئەو کرا خراپ بە سەدرت داکە دێ برای منەوە. سێ هەفتەیە قەلم خۆش نیە هیچ خۆش نیە قەلم. الله اکبر. نانیشی باش پێ ناخورێ. نانی پێ ناخورێ. بسم الله الرحمن الرحیم. ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا. چنە چنە ئەو یەک قزەوەی خۆ بگرێ ئینشاڵڵا. کە دەستم دە برای خۆت با دەست عەسکەم. پێ خۆ درێژکە پێ خۆ درێژکە پێ خۆ درێژکە. واهو کاکە وەلای دایە براوە. لای دایە. ئەی بابا ئەی بابا ئەی بابا ئەی بابا. بسم الله. دەستە برای خۆت دەستە برای خۆت. ئه زانا ئای ماشاءالله. دەست خۆش بی. چا دەبم ئینشاءالله. ئینشاءالله کە دەستە برای خۆت. یا الله ناوی تو. ئای دەست خۆش بی دەست خۆش بی. شوای ئینشاءالله. ئینشاءالله قرپە ژینیەوە بەردەراتن کاکێ برای. دەست خۆش بی. ئەو لۆ لادە شوکی بران دەنگی تێکم بار دەنگی لە باتی من داران. وای نازانم. بۆ نشتگران وەردێتی یانە ساتمەی وەردێتن. دەشبی لۆ لاتە. دوو سێ هەفتەیە قەلم خۆش نیە هیچ خۆش نیە. ئینشاءالله خوا شفات دا. ئینشاءالله ئەو ناکم لۆی ناجێ بەشتی گران هەر مەگرە. بەسێوارە چیەوە برێسکەش لەسەر پشتی خۆ بەستە لەسەر ناوچێ. یان سەرکە پیازێک بی بم پیارەشتان لەسەر ئەوەشی لە من سەفێکی بیبەستە هەتا سبەی عەسرێ. باشە یاخۆ بەخێر. ئەوە خراپ نییە بەستمەوە. نانا زۆر چاکە ببەستەوە. یاخۆ بەخێر بێ سەرچاوم. ئەجە برادەران نسیتیانەوە برادەرانە فەرموون. ئەمە هینایەتمان لە ڕێی کاک مەولودی گوتی بەیتارەکی باش هەیە. یاخۆ بەخێر بێ سەرچاوم. براکەم چابوو گوتم ئەوانەش هاتن پرسیاریان لە من کرد گوتیان ئەتوو بەیتارەکی باش پێ دەزانی. یاخۆ بەخێر بێ سەرچاوم. منیش گوتم وەڵای مام ڕەسوول بەیتارەکی زۆر زۆر باشە. برایەکەم لە کنەوی چابوو لاقی وەرگەڕابوو هینایەوە چای کردەوە. دەستی چابوو دەستی تاوەی کردووە دەستی. لەفاف و مەفاف نەما. الحمدلله یاخۆ زۆر زۆر باشە. نانە ئینشاءالله دەستی شفایە. دەستی دەستی شفایە ئینشاءالله. دەستت خۆش بی. با لە بۆمەت بێنێ. یاخۆ بەخێر بێن. یاخۆ بەخێر بێن سەرچاوم. بڕۆنەوە خوا خێر بنووسی. یاخۆ بەخێر بێن سەرچاوم. دەست خۆش بی. یاخۆ بەخێر بێن یاخۆ بەخێر بێن. دەست خۆش بی. سەرچاوم. زۆر بەخێر بێن سەرچاوم. ها کوڕم وە چ لاتیە؟ بابە لە تۆپانی لاقم وەرگەڕایە. لۆ؟ وەڵای سوانم لاقم کو؟ وەرگەڕا. خۆ نەشکایە؟ ئەوە بزانم وەرگەڕایە چۆکمە. بەس وەرگەڕا بی ئیشاڵڵا بەس نەشکابی. ئەوە بزانم کەی ڕستی وەرگەڕانەکەم وەرگەڕایە مشکلە نیە. چۆکمە چۆکمە. دە وەڵڵا بێ تارف بێزام لە گوندی با بزت مەکن بێ تارف زانی سەرێ. ئێ دەوەرە بابە لاق دەست باش شان کوڕم دەی. یا الله خوایا صبر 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 کاک صبر صبر. ئای برێ ئای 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 لاق. ڕابە بەس. مفتای لەکەدانی. بابا بابا رقم شمو كندك والله بابا فينا بس انا غار انا غار ئەوە چێ کاکە فەرموون ئەوە چێ برام؟ یا الله یا الله لا حول ولا فەرموو کاکە فەرموو. ئەوە چ خێرەوە؟ دانێ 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 دانێ. دانش کوڕم دانش دانش دانشە دانش دانش ئای یا الله یا الله یا الله. دانش کاکە دانش ولو گەنجۆ لادێ کاکەوە. تۆپانێ تۆپانێ کاکە دەم تۆپانێ مەکەم برام خۆ بەش کورە وەڵڵاهی نازم برام. ئای تۆپانێ بالێ تۆپانێ ئەمە کوشت تۆپانێ شەو ڕگارە تۆپانێ شەو ڕۆژ تۆپانێ خراپ وەرگەڕایە پێی. والله خوای کە دەشکا نەگرێت چی کاکە لێ هەر لاقە بش دەبی بە خۆت ماندرێ کاکە. با ماندی بەس خۆت کەی دەمارێ سێمان نەمارێ بکەین نازجێ تا تۆ برادەر من ئەڵێ قڕان کورمان بکە. ئای بەخوای بەخوای برام یا الله یا الله. چەند خۆر مۆر برادەرینە لاعیبە لاعیب چمان دەکا بەس بیلۆم ناخوادی بگرە. خودی با بهینمەوە جێ لە بۆی. یا الله دەی ئای یا الله یا الله. تەقی تەقی تەقی. إلا ولا قيت بس قاد كاي كشي بشي بشكو دكين ماري کاکە دوعای نەمەکە برام ئەو ئەولاد أولاد أولاد يعني أولاد إنسان بقصي كان- داشان كان بقصي داشان كان بقصي شيء كان کاکە گیان ئەتوو مەرێ هەزار کەسێ 50 مەلا و شێخی دەکاتە ئەولادە شێ بینێت لۆ لە ئەولادی خۆ بێزار. أولادي وهاي ناري. ئەو لا جێ سالح ئەو سالحە عەدل لە تۆپانێ تۆپانێ چمان ئارازوی تۆپانێ ئارازوو چ بکەین حەزی تۆپانێ عەمری ئەو ئارازوە نەمینی. ئای ئای ئای. منداری ئەوڕۆ هەموو هەندە تو دۆ کراوەتی تۆ ئارازوی تۆپانێ و ئارازوی کۆترە و ئارازوی نازانم چیە و فەیسبووکە و داخم نشکای. نا نشکای بەس سوڕایە ئەوەی نامە جێ خۆی. ئەزا جشم پێ دەچێت ئەو حالە. لۆ بە بن دیواری کاکەوە هیامۆ جێ خۆی بە زۆر خۆتی نەدا سەری باش کاکە. ئەدی چی نەکەی چی چی بکەین؟ بەخوای چی نەکەی هێوارێ برێ داچی مندالان نیوە نمەکە شلۆ دان لە بە زەیت زەیتون چەوری کە پەڕۆکە ژۆی بەسیتن. زەیت زەتون. زەیت زەیتون و نیوە نمەک. باش کاکە ئیشاڵا بەرانی نامێنیتن. باشە دەست خۆش دەست خۆش خالد. چاو یاخوا بەخێر بێ. بەراگری بگرە با زۆر پێ خۆدا. باشە باشە باشە. یاخوا بەخێر بێ. یاخوا بەخێر بێ سەرچاو. یا الله یا الله. یاخوا بەخێر بێ سەرچاو.